سڵای خۆی گەورەتان لە بێ خوێندکاران. لە ڤیدیۆی ئەمڕۆ باس لەواکەین کە ئەو تەکنیکانە چین کە پێویستەکە بەکاری بێنی بۆ ئەوەی کە بۆ ئەم تاقیکردنەوەی شەستە ئینشاڵا دەرەجەیەکی زۆر باش بهێنی. قەرار وابوو ئەم قسانەی کە ئێستا یەکەم لە ڤیدیۆی پێشووترا بێت دانانی جەدۆلەکە، بەڵام بەڕاستی چونکە درێژ بووە ڤیدیۆکە حەزم نەکرد زۆر زۆر درێژ بێت ڤیدیۆکە، لەبەرەوە ئەم ڤیدیۆم بەجیا کرد. لەبەرەوە ئەگەر سەیری ڤیدیۆی پێشووترتان نەکردووە تکاتان لەکەم سەیری کەن، چونکە ئەم قسانەی کە ئێستا یەکەم پەیوەندی بە ڤیدیۆکانی پێشووترەوە هەیە. باشە لە ڤیدیۆی پێشووترا باسی دانانی خشتەی هەفتانەم کرد، یعنی چۆن ئەگەر مەسەلە لە هەفتەیەکی تر ئیمتیحان هەبێت دابەشی ئەکەی بەسەر ئەوانانی کە هەتا. باشە و ئەستێرەشیان ئەیتێ بە پێ قورسیەکانیان. زائیدەن باسی ئەوەم کرد چۆن خشتەی ڕۆژانی خۆت دائەنێی. باشە ئێستا تۆ دڵنیام ئەگەر سەیری ڤیدیۆکە کردووە خشتەی هەفتانەکە و داناوە هەفتانەکە و زائیدەن خشتەی ڕۆژانەکانیشت تەواو مەزبووتە، ئەزانی تۆ خشتەی ڕۆژانی خۆ دابنێی. باشە لە ڤیدیۆی ئێستا باس لەوەکەم ئەگەر خوێندکارێ قرار با مەسەلە ئەڵێ مامۆستا من تەنها لە ڕۆژێکا بڕیار ئێم 6 ساعت سەعی کەم، با بە 8 ساعت سەعی کەم، هەر چەندێک یاڵا من پێی ئەڵێم ئەبێ تۆ لە کاتی جیاوازا سەعی کەی. گریمان 8 ساعت سەعیەکەی کاتێ بەیانیان، کاتێ مەسەلە نوێژی زوحا، کاتێک مەسەلە نیوەڕۆکی، کاتێ عەسر، کاتێ ئێوارە، کاتێ شەو. ئەها ئاوا بەم شێوازە زانیار ینی مشک وەک ئەڵێ بە باشی زانیارەکان وەرەگرێ، ئیتر زانیارەکانی بیر ناچێتەوە. خوێندکار ئەڵێ مامۆستا من هەموو جارێ زانیارەکانم بیر ئەچێتەوە، هەموو سعیەکان بەسەرێکەوە ئەکا، یعنی مێشک ناتوانێت هەموو زانیارانە ڕاستەوخۆ بەرێ بۆ یادگەی درێژخایەن، بەڵام تۆ لە کاتی جیاوازا بیکە، پشوو بە مێشکێ بە، دڵنیاتەکەمەوە بیری ناچێتەوە ئینشاڵڵا پشتیوان بەخوای گەورە. باشە ئێستا گریمان مەسەلە ئەڵێ پرسە ئا پرسیارێکم لێکرد مامۆستا ئایا من گریمان هەفتەیەکی تر ئیمتیحانی شەستەکە دەست پێکە. باشە یەکێک لەو دەرسانی کە ما وەکو پێم وتن لە ڤیدیۆ پێشووترا باسم کردووە، خوێندکارێک ئەڵێ مامۆستا گریمان من وانەی زیندەزانی پێنج ئەستێرم لێیاوە. باشە ئەڵێ چۆن سەعی بکەم؟ ئایا مامۆستا هەموو کتێبەکە سەعی بکەم کە داخڵە، مەسەلە گریمان پێنج بەش داخڵە، مامۆستا پێنج بەشەکە سەعی بکەم؟ من لێرەوە شتێ پێ ئەڵم، تۆ مادەم یەک هەفتەوە هەیە، گریمان یەک هەفتەوە هەیە، 10 ڕۆژ هەیە، چەندێکە هەیە بۆ سەعیکردن، هەوڵ بە تەنها سەعی لە شتە گرنگەکانە بکەی، لەو شتانە بکەی کە جێماوە، لەو شتانە بکەی کە بەلاتۆ قورسە، لەو بەشە قورسانەیە بکەی، لە بەشێکا بکەی سوتفە مامۆستاکە و باش شەرحی نەکردووە، یان چوزانم یەکێکی لەو کەسانی کە بێ سەیری ڤیدیۆی یوتیوب بکەی سەیرێ نەکردووە. باشە ئەو بەشانە هەڵبژێرە. گریمان وانەی زیندەزانی پێنج بەش داخڵە. باشە ئەمە پێنج بەشەکە داخڵە، کام بەشی لە هەمووی قورسترە بلای تۆوە؟ لەوانەیە لەو پێنج بەشی کە داخڵە دوو بەشی زۆر ئاسان بێ بەلای تۆ، تەنها سێ بەشی قورس بێ. باشە سێ بەشەکە زۆر زۆر قورسە بەلای تۆ و یعنی پێویستە بە کاتێکی زۆر بۆ سەعیکردن. یاڵڵا مەسەلە لەم سێ بەشەکەم ئێشتا ئەژڵی کامیان لە هەمووی قورسترە؟ مەسەلە ئەڵی بەشی چوار لە هەمووی قورسترە. بەشی چوارێ هێنی دابەشێکی وەکو پێم وتن لە ڤیدیۆکەی پێشووترە کە بڵێن وانەکانم دابەش کرد، وانەی زیندەزانی دوو ڕۆژی بەرەکەوت. باشە وتم گریمان ئەگەر یەکێکی لەو کەسانی کە لەوانەی زیندەزانیا زۆر زۆرتر لێ بەسەرا کەڵەکە بووە پێنج ئەستێرە واوە پێی، لەو هەفتەیەک ئەگەر هەفتەیەکە بمێنێ دوو ڕۆژ بەروانی زیندەزانی ئەکەوێ. باشە ئێستا تۆ لەم دوو ڕۆژەیە تۆڵی مامۆستا سەعی لە هەمویا بکەم؟ نەخێر فریا ناکەوی، هەی سەعی لەو پێنج بەشەیە بکەی، تۆ بۆچی سەعی لە بەشە ئاسانەکەیا ئەکەی؟ ئەتوانی ئەو ڕۆژە یعنی بەشە ئاسانەکان هەڵگری بۆ ڕۆژی پێش ها پێش ئیمتیحانەکەت هەبێ، ئیمتیحانی زیندەزانی و هەبێ، خۆ تۆ بەیانی ئیمتیحانی زیندەزانی و نییە، هەفتەیەکی تر ئیمتیحانی زیندەزانیتە. ئەم ڤیدیۆ تەنها ئامادەکاریە بۆ کاتی ئیمتیحانەکە، نەک ئەوەی کە بڵێم یاڵا بەیانی ئیمتیحان دێتەوە بۆ شێوە سەعیکە. نەخێر ئەگەر تۆ بەیانی ئیمتیحانتە لەوانەیە ڤیدیۆ بە کەڵکی تۆ نەیەت. باشە لەو کاتە ڤیدیۆم کردووە پار، ئەتوانن سێ ڤیدیۆ نەکەن ئەگەر مەسەلە بەیانی یان دوو بەیانی ئیمتیحانتانە. کەواتە ئێستا ڕێکەوتین تەنها سەعی لەو بەشە زۆر قورسەکانە ئەکەیت. کاڵی وانەی زیندەزانیەکە مانای ئەوە نیە هەموو وانەکە بکەی، هەموو بەشەکان بکەی، نەخێر دوو بەش سێ بەش کامیان زۆر زۆر قورسە هەڵی بژێرە دابەشی کە بەسەر ئەم دوو ڕۆژەیە. بۆ نمونە بەشی چوارەم لە هەمووی قورسترە، یعنی زۆر زۆر قورسە، کەواتە یەک ڕۆژی تەواوی بەرێ، یەک ڕۆژی تەواو ئەی بە بەشی چوار. بۆ نمونە بەیانیشی ئەمێنێ، بەیانی کۆتا ڕۆژەکە بێ بۆ نمونە سەعی لە زیندەزانیا بکەی، بەیانیش ئەبێ هەچۆنێکی کردووە دوو بەشەکەی تر تەواوکەی. وەک ئەڵێ کاتێکی ڕۆژەکە و لە بەیانیەوە هەتا نیوەڕۆ بەشێکی بکەی، لە نیوەڕۆ هەتا شەوەکی بۆ نمونە بەشێکی تری بکەی. ئەگەر تۆ ئیزندراو بوون بۆ سەعی مەکتەبی شوێ نەبێت، ئەو کاتە ناچی بۆ قوتابخانە، بۆ شێوازە دابەشی ئەکەیت. باشە کاتە ئێستا هەموو شتێکە دابەش کردووە، ڕۆژ و کات و خشتە و هەموو شتێک. okay بەشەکانیشە دابەش کردووە، پێویستەکە بۆ نمونە بەشی چواری فیزیا مەسەلە شەشی فیزیا قورسە چەند ڕۆژی بەمێ، لە کوێ دای بنێم، نەزانم ساعت چەند دەست پێ بکەم، نەک ساعت چەند، با بڵێین ڕۆژی کەی دەست پێ بکەم، هەموو ئەوان و لای خۆ نووسیوە، هیچ شتێک نەماوە. ئەمە پلانی پێشوەختی تۆیە بۆ دەرسەکان کە داوناوە، ئەگەر داوناوە دەستخۆشی لێکەم، ئەگەر داونەناوە لە ئێستەوە هەوڵ بە دای بنێ. باشە. ئێستا کۆمەڵە تەکنیکتان پێ ئەڵم، ئەم تەکنیکانە من نازانم تۆ تەلەبی ئەدەبی، تۆ تەلەبی عیلمی، تۆ پۆلی حەوتی، هەشتی، نۆی، شەشی سەرەتایی، پێنجی سەرەتایی، نازانم بەڕاستی، یا خوێندکاری زانکۆی کە زۆر جار گلەییشم لێ ئەکەن مامۆستا تۆ ڤیدیۆ بۆ خوێندکارانی زانکۆ دانانی. هەوڵێم ئینشاڵڵا بۆ ئەوانیش ڤیدیۆ دابنێم، بەڵام بەپێی مەجال پشت بەخوای گەورە. بەڵام تر بۆ بەعام ئەگەر تۆ مەسەلە ئیمتیحانی شەستەکە و هەبێ چۆن سەعیەکەی؟ سەعی کردنی هەموو خوێندکارێک جیاوازە لە یەکتری، بەڵام ئەم تەکنیکانەی کە پێتان ئەڵێم ئەشێت بۆ هەمووتان بگونجێ، یانی نەک بۆ هەمووتان. با بڵێن ئەگەر پێنج تەکنیکم باس کرد لەوانەیە تەکنیکێکی بۆ تۆ بگونجێ، یاڵا بۆ خۆت بنووسەرەوە بۆ شێوازە سەعی تیا بکە. باشە تەکنیکێک بۆ ئەوەی کە مراجعەی مەسەلە ئەوانانە بکەی کە خوێندوتە، پێش هەموو شتێک کە ئەوترێ ئیمتیحانی 20 یا ئیمتیحانی 60، مانای ئەوەیە کە تۆ تەنها مراجعەیەکی خێرای دەرسەکە ئەکەی، مانای ئەوە نیە تۆ سەرەتا دابنیشی سەر لەنوێ بزانی ئەوە چیە، یاڵا پێناسی فڵان شت لەبەر کەم، قەی نا ئەشێت مەسەل شتێک ڕۆژانە ئەشێت ڕۆژێ خوانەخواستە نەخۆش بووبێتی تر سەعی درس یعنی دوو لاپەڕومە کرد بێ، بەڵام نابێت تۆ منە ئیهمال بی، تەلەبەیەکی ئیهمال بی ڕۆژانە هیچ سەعی نەکەی، دوایەوە مەسەلە چیتە سەر ئیمتیحانی شەستەکەی بڵێ یاڵا بۆ ئیمتیحانی شەستەکە سەعی ئەکەم، ئەو کاتە نازانم لە خۆ ڕابینی دەرەجەی باش بێنی یان دەربچی نازانم. بۆیە پێم وتون هەمیشە هەوڵبەن کاری ئەمڕۆ مەخەنە سبەی، ئەو سەعیەی کە ئەو ڕۆژە هەتانە جێبەجێی بکەن، بۆی کاتی ئیمتیحانی شەستەکە تەنها پێداچوونەوەیەکی سەریع کەن. تاقیکردنەوە واتە ئەوەی کە تۆ پێشتر شتەکەو خوێندووە، کەواتە پێویست ناکات تۆ یەک سەعات دانیشی بە دوای وانەکە و یاڵا چۆن بیخوێنم چۆن نەیخوێنم چۆن شت لەبەر کەم، نا تۆ شتەکانی هەمووی زانیوە پێشتر لەبەرێ کردووە، مەسەلە شیعرێ شتێک بێ لەبەرێ کردووە خوێندووتە، مامۆستا بۆ شەرح کردووی، ئەشێت quiz ی ڕۆژانەتان کردبێ، پرسیارێ ساڵانی پێشووتری هێناوە، کەواتە شتەکە زۆر زۆر ئاسان بوو بۆ تۆ، تەنها پێداچوونەوەیەکی خێرایەکی. وەکو وتم ئەشێت بەشێ قورس بێت قەیناکە، بەڵام نەک ئەوەی کە بڵێ وەڵا هەمووی شتەکان بۆ من تازەن و هەموو بەشێ بۆ من قورسە، یانی بەڕاستیەوە نا نازانم نابێت. ڕێگەیەک کە زۆر زۆر باشە بۆ نمونە بۆ پێداچوونەوە، پێش هەموو شتێک کە تۆ کتێبەکە ئەهێنی گریمان ئەتوێ بەسەریا بچیتەوە، پێش ئەوەی بەسەریا بچیتەوە گریمان تۆ بەشی یەک سەعی ئەکەی، یعنی بەتەمای ئێستا سەعی لە بەشی یەکی بیرکاریا بکەی، چاوێ دابخە پێشەوەی بەشەکە بکەیتەوە، چاو دابخە و بیرکەرەوە بڵێ ئاخۆ بەشی یەکی بیرکاری چی تیا بوو، پێش هەموو شتێک ئاوا سەعی بکە بزانە هیچ شتێکی بریە لەسەر ئەو بەشە، یعنی حتا گەر پێناسەیەکی بچووک بێ، حتا ئەگەر هاوکێشەیەک بێ، هەر شتێک بێت بزانە بیرێ ماوە، مەسەلە quiz ێکی ڕۆژانەتان کردبێ، خوا نەخواستە دەرەجەیەکی خراپێ هێنابێ، ئا چاو دابخە دوو سێ دەقە و خەیاڵە بکە بزانە چ شتێک دەزانی لەسەر بەشی یەک. ئەگەر زانی و مەها مەسەلە خەریکە شتە زانی ئەو کاتە زۆر هەست بە دڵخۆشیەکی ئەڵێ ئەها ئەم کاتە ئەگەر حتا شتێکیشی زانی دڵخۆش بە مەسەلە نائومێد مەبە بڵێ بۆچی من زۆر شتم نەزانیوە. بەڵام تر کە تۆ ئەم شتەو کرد لەگەڵ خۆتا یعنی ئۆتۆماتیکی هەست بە دڵخۆشبوونەکی هەستەکەی تەواو یعنی شتێک هەیە من لە بەشە بیزانم. ئەوە نییە هیچ شتێکی لێ نەزانم، باشە بڵێ کەواتە من مراجعە ئەکەم، وا خەرە مێشکی خۆت کە تەواو من ئەم بەشە زۆر زۆر شارەزام، هەموو شتێک ئەزانم، ئەها بە شێوازێکی positive انە لە بابەتەکە بڕوانە هەتا تووشی سترێس و قەلەقی نەبی، چونکە کە تووشی سترێسی و قەلەقی بووی مێشکی ئۆتۆماتیکی لە سا پەنجای وزەکەی دائەبەزێنێ، بەمەش واتە درەنگتر یان با بڵێین خاوتر. زانیاریەکان ئەچێتە ناو مێشکتەوانە و یعنی درەنگتر بە بیری خۆی ئەهێنێتەوە زانیاریەکان، بەڵام تۆ لەگەڵ خۆتا مەکە. زۆر باشە مە ئەوە بۆ دەرسە عیلمیەکان چۆن سەعیەکی، بۆ نمونە هەوڵ بە هەمیشە قەڵەم و کاغەزە لابێت. زۆر کەس هەیە خوێندکار هێڵە مامۆستا من بیرکاری بەس بە چاوەکەم، یعنی نمونەی شاز هەیە کە تۆ بۆ نمونە تۆ کەسێک بی تەنها بە چاو سەعی بکەی لە بیرکاریە یا لە دەرسە عیلمیەکانە دەرەجەی باشیش بێنی، بەڵام ئەمە نمونەی شازە وەکو پێم وتن من بۆ هەموو خوێندکارێک نابێ، من خۆم کەسێک نەبووم لەوانی کێ بتوانم بە چاو سەعی بکەم. باشە ئەو خوێندکارەشی کە بۆ نمونە زیرەکترین خوێندکاری هاوڕێم قەت قەت بە چاو سەعی نەکردووە، یعنی هەموو کەسێک جیاوازە. مەبەستم ئەوەیە گەر مەسەلە شتێکی وا بوو مەڵێ بۆ بچی من تەمەڵم وەڵا ڕەفیقەکەم بەس بە چاو سەعیەکە من بۆ ناتوانم، نا ئەوە شتێکی زۆر normal ە، زۆربەی کەسەکان بە قەڵەم و کاغەز نەبێ ناتوانن سەعی بکەن. okay کەواتە هەوڵبە بۆ دەرسە عیلمیەکان بە تایبەتی بیرکاری مەسەلە قەڵەم و کاغەزێ لابێ هین سۆدە لەگەڵ دەفتەرەکە تا حازری کە جوان جوان بزانە لە یەکەم بابەتەوە پیای بڕۆ مەڵێ وەڵا لە ئەخیرو دەست پێکەم یا لە قورسەکانەوە، چونکە هەنێ جار بابەتێکی قورسە سێرێکی لە نیوەیان نازانی شیکاری کەی بۆ سێرێکی هەنێ بەشی پەیوەندی بە هەنێ حلکردنەکانی پەیوەندی بە بەشی یەکەمەوە هەیە. تێگەن لە مەبەستم سێکی تۆ بەشی یەکەمە مەسەلە وانی یەکەمە پەڕانوە یاڵە تۆ لە وانی یەکەمەوە دەست پێ بکە لە شتە ئاسانەکانەوە بچۆ بۆ شتە قورسەکان بۆی دوایی لۆ سەرنەڵی ئەو لە چیەوە هاتووە ڕەنگە واتان لێ هاتبێ یانی زۆر باش سەعی لە شتە قورسەکانە کرد بێ بەڵام شتە ئاسانەکانە پەڕان بێ دوایی لە ئەڵێن وڵا لە شتە ئاسانەکانە غەڵەتمان کرد چکە زۆر تەرکیزتان ناوە پێ سەعیتان تیا نەکردووە لەبەرەوە شتە حەتا ئاسانەکانیش ئیهمال مەکەن. کەواتە ڕێگای دەفتەر یانیش وا بڵێم دەفتەر و قەڵەم یەکێکە لە ڕێگا زۆر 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 باشەکان بۆ ئەوی کە تۆ بتوانی دەرسێکی عیلمی سەعی تیا بکەی، دەرسە عیلمیەکان بە عام و بە تایبەتی ژوانی بیرکاری، چونکە ئەو کاتە تۆ لە کاتی سەعیکردنەکە هەم مێشکی ئەجوڵێ هەم چاوێ. هەم مەسەلە دەست دەجوڵێت باشە جەستەت ئەجوڵێ بە عام یعنی ئەوە نییە بڵێ هیچ نەجوڵەی بۆ نمونە تەنها شتەکە بخوێنی تاوانی تووشی خەواڵوی بی نا لەم کاتەیە هەموو ئەندامەکانی جەستە بە عام با بڵێین یان چەند ئەندامێکی جەستە و ئەجوڵێ ئەمەش واکات لە خەواڵوی و لە تەمەڵی بە دوورێ بکات. ئینجا مەسەلە لە کاتی سەعیکردن و مراجەعەیە باشە پێشەوەی با بڵێن هەفتەیەکی تر بێ گەر ئیمتیحانتان بێ هەفتەیەکی تر پێش ئەو کاتە مەسەلە سەیریکە گریمان تۆ بابەتێک ئەچیتە سەر بابەتێک سێرێکی سەعی تیاکەی بەڵام هەر هەستەکی بیرتەچێتەوە یا مەسەلە هاوکێشەیەکە دوسێ جار حلێکی غەڵەتەکەی لە سێم جارە گریمان ڕاستەکەی لەم کاتە بەسەریا تێمەپەڕە ئەو نمونەی کە دوسێ جار غەڵەتی تیا کردووە بە highlight دیاری بکە یان بە sticker ێک بهێنە لە sticker ەکە بنووسە بیرە نەچێت بەسەرا بچیتەوە ئەم بابەتە بۆ شێوازە بۆ ئەوەی جارێکی تر کە سەعی تیا کردوانێ ئەگەر کاتێ ما بۆ مراجعەی دووەم مراجعەی بکەی ئەگەر کاتێ نەما لانی کەم بۆ ئەو کاتێک کە ئیمتیحانتە سەعی تیاکی بۆ ئەو ڕۆژە بەسەر ئەو شتە قورسانە بچیتەوە گەر کاتێ نەبوو گریمان تۆ سەیەکی ئەمڕۆ لە ئیمتیحانیتەوە بەیانیش ئیمتیحانتە سەیەکی هەر نازانی فرێ چ بەشێ بکەوی لەو کاتانە هەوڵێ هەوڵبە تەنها بەسەر ئەو شتانە وەرەوە کە بە highlight دیاری کردووە باشە یان خستوتەتە سەر پارچە با بڵێین ئا وەرەقەی A4 هەیە یا توان هەر وەرەقەی مسۆدە بێنین لەسەر ئەو وەرەقەیە چیەکەن بۆ نمونە بەشەکان کورتەکەنەوە گریمانەڵی بەشی یەک باس لەمە ئەکا مەسەلە باس لە ئەندامەکان ئەکا نازانم پێناسی خانە شانە ئەندام نازانم لە فڵان هاوکێشە پێکهاتووە ئەمە وزەی ATP یە ها کورتێکی تۆ بەشی یەک بەش یەک تەنها کەی بە یەک لاپەڕە بەش یەک لەوانەیە خۆی دە لاپەڕە بێ تۆ ئەیخەیتە سەر پارچە کاغەزێک کورتێکەیتەوە یاڵا چیتە سەر بەشی دوو مەسەلە بەشی دووش سێرێکی بە هەمان شێواز جا سەیرەکەی یانی شتەکان هەمووی کورتەکەیتەوە بۆ خۆ شتە دوور و درێژەکان نانووسی شتە زیاکان نانووسی لە کاتی ئیمتیحانا ڕۆژێک کە ئەمڕۆ مەسەلە وەکو وتم ئەگەر گریمان لە ئیمتیحانی بیرکارییتەوە بەیانی ئیمتیحانی زیندەزانیتە یان بەیانی ئیمتیحانی زانستە تۆ تەنها سەعی لە دە لاپەڕەیە ئەکەی ئەویش ئەو کورتکراوانەی کە خۆ بۆ خۆتە دروست کردووە کردووتە بە وەڕەقە تێگەن ئیتر ناچی سەعی لە کتێبەکەیا بکەی چونکە تر فریاش ناکەوی بەڕاستی یانی خۆ تۆ لە ڕۆژەکە هەر سەعیش ناکەی مەسەلا چی نوێژەکەی ئەچی بۆ نۆ نانە خۆ یارمەتی دایک تێی سوزانم لەوانەیە سەرخەوێ بشکێنی ئێ فریا ناکەوی باشە کەواتە هەوڵبەن ئەو کورتکراوانە دروست کەن زۆر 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 ئیسفادەی لێ ئەکەن هەرچەندە من لە سەرەتای ساڵەوە پێتان ئەڵێم کورتکراوە دروست کەن نازانم بۆ هەموو وانەکان دروستتان کردبێ یان نا بەڵام ئەگەر دروستیشتان نەکردبێ ئەتوانم بڵێم ئێستا باشترین ڕێگەی بۆی بتوانن دروستی بکەن ئەو کورتکراوانە. ئینجا زائیدەن ئەگەر وەک وتم سوتفە شتێکی قورستان بینی بە تایبەتی لە دەرسە ئەدەبیەکانە پێتان لەبەر نەکرا هەمیشە وتومە دەنگی خۆتان record کەن زۆر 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 باشە دەنگی خۆتان record بکەن باشە کە record تان کرد لە کاتی جیاوازی ڕۆژەکە گوێی لێگری بۆ نمونە سێرێکی تۆ ئیتر تاقەتی سەعیکردنی نەماوە معنی تر سێی شت بخوێنیتەوانێ کتێبەکە گری بەدەستەوە headphone ەکە تەکی دەگی و ئینجا چیەکەیت مەسەلە ئەتەوێ ئانەکە سڕی چوزانم ژوورەکە پاکەیتەوە گوێ لەو شعرە ئەگری شعرێکی کوردی بێ شعرێکی عەرەبی بێ بابەتی مەسەلە بابەتێکی ئینگلیزی بێ وشە واتاکان بێ لەبەرێکی سێرێکی کاتێ زۆر زۆر بۆ ئەگەڕێتەوە سێکی هەم تاقەتی کتێبەکەو نییە بەڵام هەم لە هەمان کاتیشا پشوێ بە مێشکی ئەی لەوەی کە ئەنی پشوێ بە چاو ئەی کە سێی کتێبەکە ناکەی بەڵام تەنها تۆ گوێ ئەگری باشە هیچ شتێکی تر ناکەی تەنها گوێ ئەگریت و ئیشەکەی ئەتوانی لە کاتی ئیشکردنەکەتا سێ چوار جار گوێ لەو voice ە بگریت تاوانێ سێکی ئۆتۆماتیکی لەبەر یەکەی بەبێ خۆی هیلاک بکەیت و خۆ ماندوو بکەی بەبێ وی کاتی خۆ بەفیڕۆیا بێ باشە ئەمە ڕێگەیەکی زۆر باشە هەم بۆی کاتیان بۆ بگەڕێتەوە هەم بۆی تاقەتی زانیاریەکتان نەبێ لەبەری کەن بەڵام سێکی ئۆتۆماتیکی لەبەر یەکەی. ئینجا وەک پێشتر وتم خوێندکار کە خشتەی ڕۆژانەی خۆی دائەنێ ئەبێت ئەوە بزانێت یعنی ئەبێ خۆت بناسی بەڕاستی بزانی تۆ کەی بۆ نمونە لە چ کاتێکا مێشکت زۆر چالاکە مەسەلە من خۆمە ناسم سەیرەکەم بە بەیانیانە مێشکم زۆر زۆر چالاکترە بە بەراورد بە کاتەکانی تر کەواتە کاتی بەیانیم بە فیڕۆ نایەم بە هیچ شێوەیەک بە هیچ شێوەیەک کاتی بەیانیم بە فیڕۆ نایەم مەگەر شتێکی زۆر بڵێن گرنگ ڕۆبا چوزانم ئەگەر نا ئەزانم کاتی بەیانی کاتە مادەم مێشکم زۆر چالاکە هەوڵێم لە شتێکە کاتەکەم بۆ نمونە بە فیڕۆ بم کە پێشکی ناوترێ بۆ فیڕۆدان کاتەکەم بەسەر بەرم کە ئەزانم زۆر زۆر ئیسفادەی لێکەم ئەزانم کە بڵین کارێکی زۆر زۆر گرنگی ڕۆژەکەمە کە ئەزانم گۆڕانکاریێکی گەورە ئەخاتە ڕۆژەکەمەوە کە ئەزانم بابەتێکی قورسە و پێویستی بە تەرکیزێکی زۆرە لە بەیانیانە ئەیکەم کەسێکی تر مەسەلە خزممان هەیە بە شەوە مێشکی زۆر زۆر چالاکە okay بە شەوە بەس خەریکی هەنێ بابەتی زانستی و ئەو بابەتانە ئەبێ تۆش خۆت بناسە ئەگەر ئەزانی بەیانیەکی مێشکی چالاکە بۆ نمونە سێرێکە بەشە قورسەکان بۆ بەیانی دابنێ مەسەلە سێرێکی نیوەڕۆ ینی 50 بە پەنجای با بڵێن تاقەتی سعی هەیە تاقەتی سعی نییە لەم کاتیا توانین بەشێکی ئاسان بکەی بۆ نمونە بەشی یەکی فیزیا بکەی مەسەلە بەشی یەکی بیرکاری بکەیت سەیرێکی پێویستی بە تەرکیزێکی ئەونەی زۆر نییە. کەواتە لە کاتی سەعیکردنەکە بێزار نابی. خوێندکار بۆیە بێزار بێ لە سەعیکردن چونکە کاتەکەی گونجاو نیە بۆ سەعیکردن. ئەگەر نا مەسەلە تۆ مێشکی چالاک بێ قەت قەت خوێندکار ناڵێ مامۆستا بێزار بم لە سەعیکردن کە مێشکی چالاکە خەریکی سەعیکردنەکەتە بی. کە مێشکت ناچالاک بوو بەڵام هەر ئەشبوو سەعی بکەی لەو کاتە بەشە ئاسانەکان هەڵبژێرە بەشێ بکە پێویستی بە تەرکیزێکی زۆر زۆر کەم بێ باشە بووی هەر ئەو کاتەش بە فیڕۆ نەیی. دووبارە ئەمانە کۆمەڵێک خاڵی زۆر زۆر گرنگم بۆ کە تۆ بتوانانی ئینشاءاللە جێبەجێیان بکەیت و ڕێکی جیاوازە توانی هەر کامێکیان مەسەلە بەپێی ژیانی تۆ بگونجێ کاتی تۆ بگونجێ شێوازی سەعیکردنی تۆ بگونجێ توانی سەعی لەوە ئەو بابەتە هەڵبژێریت و لەسەر ئەو شێوازی سەعیکەی تر یا مەسەلە لەسەر sticker سەعیکی لەسەر قەڵەم وەرەقە مەسەلە بهێنی چوزانم بە record یعنی دەنگی خۆ record بکەی بیخیت کورتکراوە دروست بکەی. بۆ نموونە flashcard دروست بکەی، زائیدەن ڕێگەی پێداچوونەوە بەکاربێنی، بۆ نموونە گریمان تۆ ئێستا بەشی یەکەمی فیزیا سەعی ئەکەی بە جاری یەکەم ئەیخوێنیتەوانێ یا هەر نازانم با بەشی با بڵێم بەشی جوگرافیا زۆر باسی فیزیام کرد فیزیا چکە خۆم لە فیزیام ئەی بە لا ئیرادی شتەکەیە بێ مێشکمە بەرحاڵ یا با بڵێین بەشی ئابووریە مێژووە جوگرافیا هەر شتێکە. کە تۆ سەعی تیاکی هەوڵبە کە مراجعی ئەکەیتەوانێ باشە یعنی ئەها وەکو وتم سەعیکردن ئەوەیە کە تۆ تا ئێستا شتەکەو نەبینی بێ نەبیست بێ بەڵام تۆ ئێستا تەنها مراجعەکی بۆ ئیمتحانی شەستەکە باشە کاتێک کە گریمان بەشی یەکەم سەعی ئەکەیت لاپەڕەی یەکەم و دووەم بە خێرایی بیخوێنەرەوە باشە دواتر لە خۆ بپرسەرەوە بزانە هیچ شتێکە بیر ماوە نەک ئەوی کە دانە بەدانە دێر بە دێر بزانی یەڵا ئەم باسی چیەکانە ئیتر کاتی ئەوە نییە باشە بۆیە هەوڵبە مەسەلە گەر لاپەڕەی یەکەم سەعی کرد ئەتوانی یەک جار بەخێرایی بیخوێنیتەوانێ دوای دەستی خیتە سەر شوێنە گرنگەکانی نووسینەکە بۆ نمونە شتێکە خوێنیتەوە باس لە شتێکەکە گرنگ نییە دوایی باس یەتە سەر باسی پێناسەیەک تۆ دەست خەرە سەر پێناسەکە و هەڵ بە خۆ پێناسەکە بڵێ یا هەڵ بە پارچە کاغەزێکی خەرە سەر یا هەڵ بە پارچە کاغەزی بچووک دروست بکە چی لێ یەکەین بەسەلە لە کاتی سەعیکردنەکە یەخەیتە سەر ساڵەکان بۆ نمونە تۆ کۆمەڵێک ساڵی تیا لەوانەی مێژووە ئەڵێ لە فڵان ساڵە ئەو ڕوویە تۆش بۆی لە شتەکان لەبێر بمێنێ چی بکە پارچە کاغەزە بچووکەکە خەرە سەر ژمارەکە هەر کاتێک ئەها دێڕەکان بخوێنەرەوانێ هەتا گەی بە ژماری ساڵەکە هەر کاتێک گەشتی بە ژماری ساڵەکە وەرەقەکە لابە بزانە ڕاست وتوتە ئەو ڕێگەیەش زۆر زۆر باشە بێ لە هەموو شتێک گرنگتر ئەوەیە کە تۆ پێش ئەو ئیمتیحانی شەستەکەوە بێ چی بکە یانی تاقیکردنەوەی ساڵانی پێشووتر 60 کراوە زۆر زۆر بڕۆ پێیای بکە بزانە لە خوێندکارەکان بپرسە لە مامۆستاکانە بپرسە لە page ەکانە بزانە لە چ شوێنێک هەیە ئەنی هەرچێکی کرد بێ یا بە مامۆستا بڵێ شێوازی پرسیارەکان چۆنە ئەمە وا ئەکات یعنی تۆ ئاشنایی هەبێ بە شێوازی تاقیکردنەوەی شەستەکە کە تاقیکردنەوەی شەستەکە ئەکە یەکەم جارە نییە پرسیارەکان ببینی بڵێ خوا ئەمە لە کوێوە هاتووە ئەمە بۆ وایە یعنی کە تۆ پێشتر سەعی تیا کرد لەو پرسیارانەیە کاچێتە سەر تاقیکردنەوەکەی خۆت وەکو وا 20 جار تاقیکردنەوە کردبێتیایە یعنی یەکەم جارە نیە پرسیاری تاقیکردنەوە ببینی یعنی مێشکە ڕا بە شتەکان یەکەم جارە نیە تاقیکردنەوەی شەستی مەسەلە پۆلی یانزە ببینی پێشتر کۆمەڵێک پرسیاری شیکار کردووە بۆیە ئەو ڕێگانەش تاقیکەنەوانێ دڵنیا بن ئیشەڵڵا زۆر زۆر ئیسفادەی لێ ئەکەن و زۆر زۆر سوودی لێ ئەبینن ئێستا شاتینە کۆتایی ڤیدیۆکە هەتا ڤیدیۆی داهاتووتر بەخوای گەورەتان ئەسپێرم خواتان لەگەڵ بێ.